سڵاو ئەمڕۆ باسی ئەسبابەکانی ناخواردنەکەی پێش ناخواردن دەستەکانمان دەشوین. دواتر یەکەم جار دەڵێن بسمیلا بە دەستی ڕاستەوە خواردن دەخۆین، فۆ لە خواردنمان ناکەین، چاوەڕێ دەکەین تا سارد بێتەوە. خواردنەکەم بە دوان دەچوو، هەموو جوورە خواردنێک دەخۆم. قاپەکەم تەواو دەکەم، ئەگەر تێرم خارد دەڵێن سپاس بۆ خوددا. دواتر دووبارە دەستەکانم دەشومەوە.